یەکێتی نیشتیمانی کوردستان لە مەراسیمێکدا ڕۆژی ئاڵای کوردستان بەرسڕاگیرە. لە سەرەتای مەراسیمەکەدا ئاڵای کوردستان هەڵکرا و دواتر وتاری مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان لەلایەن ڕەوەند بەلام مەحموود جێگری لێپەشساوی مەڵبەندی کەرکووکەوە خوێندرایەوە. تێیدا ڕۆژی ئاڵای کوردستان لەسەر جەمچین و توێژەکانی شارەکە و کوردستانیان پیرۆزکرا. لە بەشێکی دیکە مەراسیمەکەدا چەند چالاکیەکی جۆراوجۆر سەبارەت بە پیرۆزی ئاڵای کوردستان پێشکەشکرا. ئاوا سومبولی هەر نەتەوەیەک و ڕوخساری پێکاتە و چین و توێژەکە. ناو کۆمەلگا و لە هەمان کاتدا سیمای ناسینەوەی نەتەوەیەکە لە نێو نەتەوەکانی دیکەی جیهاندا. ئاوا لە هەرمی کوردستان وەک نیشانەی ڕەمز و خاوەندارەتی خاک و نەتەوە و ناسینەوەی شوناس و هێمای بەرخودانی گەلە. بۆیە کۆمەڵانی خەلکی کوردستان لە ڕۆژی حەفتەی دوانزەی هەموو ساڵێک بە شێوازی جۆراوجۆر ئەو ڕۆژە بەرز و پیرۆز ڕادەگرن. لە کەرکووکیش ئاڵای هەمیشە شەکاوەی کوردستان لە ناو بارەگای مەڵبەندی دووی ڕێخستنی کەرکووک بەرزکرایەوە. لەلایەکی دیکەوە لە قەڵای کەرکووک بە ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە لێفتراوانی حزبی و حکومی ئامادە بوون چەند چالاکیەک پێشکەش کران و ئاڵای پیرۆزی کوردستان لەسەر قەڵای شارەکە بەرزکرایەوە. هاوکات وتاری مەڵبەندی دووی ڕێخستنی کەرکووک لەلایەن ڕەوەند مەلا مەحموود جێگری لێپساوی مەڵبەندەوە خوێندرایەوە و تێیدا ڕۆژی ئاڵای کوردستانی لە سەرجەم چین و توێژەکان پیرۆز کردو. هەر لە مەراسیمەکەدا چەندین وتار و شعر کە گزارشتیان لەسەر پیرۆزی ئاڵای کوردستان دەکرد پێشکەش کران. نەتەوەی کوردیش لە ڕۆژێکی وەک ئەمڕۆدا لەسەر دەستی پێشەوا قازی محەممەد ئاڵای کوردستانی وەک سومبڵی کۆماری کوردستان شەکاندەوە. بۆیە وەک ڕۆژێکی مێژوویی پەرلەمانی کوردستان لە 19/6/2004 بە بڕیاری 48 دەرکرد بۆ دەستنیشانکردنی حەفتەی دوانزە هەموو ساڵێک بە ڕۆژی بەرزکردنەوەی ڕۆژی ئاڵای کوردستان دادەنرێت. بە درێژایی مێژووی نەتەوەکەمان کورد بە چەندین قۆناغ و هەوڵ و مەرجی دژوای هەل و مەرجی دژوادا تێپەڕیوە. ڕژێمە فاشیستەیەک لە دوای یەکەن هەوڵیان داوە مۆرک و ئاڵای ناسنامەی کورد بسڕنەوە. بەڵام لە بەرامبەردا چەندین شۆڕش و بزوتنەوەی ڕزگاری خوازی سیاسی دروست بوونا لە پێناو بەدیهێنانی ماف و ئامانجەڕەواکانی گەلەکەمان شەهید و قوربانی زۆریان داوە. ڕۆیادی ئاڵایە ڕۆژی ئاڵایە بەڕاسیم ئاڵایە ئاڵای خوێنی شەیدەکانمانە، خوێنی ئەنفالەکانمانە، خوێنی شیمابارانە، خوێنی هەچوا پاچێ شەیدەکانی کورسانە. داواکارین لە هەموو تاچێکی کورد لە ڕۆژی ئاڵایە ئاڵای ئاڵا بگرن لە دەستیانەوە، ئاڵا گەلەک لە سینگان دەن ئاڵا بگرن دەستیانەوە. پیرۆزبای خۆم ئاراستەی هەموو کە سوکاری شەیدانەکەم بە تایبەتی پێشمەرەکانمان کە لە بەرەکانی جەنگن زۆر سڵاو ڕێزمێ بە هەموو پێشمەرەکان، هەموو کوردێک، هەموو کەسێکی کوردێکی بە شەرەف کە لەم شارەدا ئەمڕۆ جلی کوردی یان جلی پێشمەرگەی پۆشیوە. سڵاو بۆ ئاڵاکەمان، سڵاو بۆ کورد و کوردستان. ئێمە وەکو کوردی شاری کەرکووک وەکو هەستێکی نەتەوایەتی زۆر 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 دڵمان بەم ڕۆژە خۆشە کە یادی ئاڵای سەربەرزی کوردستانە، هێمای ئازادی خوازی گەلەکەمانە. ئیشاڵا هەر شەکاوە و بلند و گەشابێ. لە ساڵی 2009 پەرلەمانی کوردستان بڕیاریدا کە ڕۆژی حەفتەی کانونی یەکەم هەموو ساڵێک وەک ڕۆژی ئاڵا دیاری بکات. لەو ڕۆژەشدا سەرجەم دام و دەستگەکان ئاڵای کوردستان بەرز دەکەنەوە. هاوکات دانانی ئەم ڕۆژەش بۆ ئەوە دەگەڕێتەوە لە حەفتەی کانونی دووەم ساڵی 1947 ئاڵای کوردستان لە سەر دام و دەستگەکانی کۆماری مەهاباد هەڵکرا. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.